لە کاتێکدا کە ناوچەکە بە قەیرانێکی قوڵدا تێدەپەڕێت و وڵاتان بە تایبەت سعودیە گومانی جددیان لە جدیەتی ئەمریکا بۆ پاراستنی ئاسایشی هاوپەیمانەکانی لا دروست بووە، واژۆکردنی ڕێکەوتنامەی بەرگری هاوبەشی مەککە لە نێوان سعودیە و تورکیا و پاکستان وەک یەکێک لە گەورەترین وەرچەرخانە استراتیژیەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لەم ساڵانەی دواییدا تەماشا دەکرێت. خاڵی هەرە سەرەکی و پڕبایەخی ئەم ڕێکەوتناوەیە کە هەر هێرشێکی سەربازی بۆ سەر یەکێک لەم سێ وڵاتە بە هێرش بۆ سەر هەمویان ئەژمار دەکرێت. ئەم بەندە بیرخەرەوەی بنەمای بەرگری بە کۆمەڵی پەیمانی ناتۆیە. جگە لە بەرگری ڕێکەوتنەکە بوارەکانی هاوکاری هەواڵگری و ڕاهێنانی سەربازی و ئەنجامدانی مانۆڕی هاوبەش و گواستنەوەی تەکنەلۆژیای سەربازی بە تایبەت درۆنەکانی تورکیا دەگرێتەوە. ئەوەی بایەخێکی تایبەت بەم پەیمانە دەبەخشێت جۆراوجۆری تواناکانی ئەندامەکانێتی. سعودیە وەک جەمسەرێکی ئابووری وزە، تورکیا وەک هێزێکی سەربازی ناتۆ و پێشەنگ لە پیشەسازی بەرگری، پاکستان وەک تاقە هێزی ئەتۆمی جیهانی ئیسلامی. کۆبوونەوەی ئەم سێ جەمسەرە دەتوانێت جۆرە بەرگریەکی ناوخۆی دروست بکات کە پاشکۆیەتی وڵاتانی ناوچەکە بۆ هێزە دەرەکیەکان کەم بکاتەوە. واژۆکردنی ئەم پەیمانە پەیامێکی ڕوونە بۆ ئەمریکا کە ڕیاض دەیەوێت تۆڕێکی هاوپەیمانی ناوچەی دروست بکات و چیتر تەنیا پشت بە چەتری ئەمنی واشنتۆن نەبەستێت. بە تایبەت دوایەوەی لە ڕابردوودا ئەمریکا نەیتوانی ڕێگری لە هێرشەکانی سەردامەزراوە نەوتیەکانی ئارامکۆ بکات. ئەمە بە مانای دابڕانی تەواوەتی لە ئەمریکا نایەت، بەڵکو گەڕانە بە دوای قوڵاییەکی استراتیژی نوێدا. لای خۆیەوە قەوارەی ئیسرائیل بە وریاییەوە چاودێری ئەم جەمسەربەندیە دەکات. شرۆڤەکارانی عیبری پێیان وایە ئەمە مەرج نییە دژە ئیسرائیل بێت، بەڵکو زیاتر کاردانەوەیە بۆ ناسەقامگیریەکانی ناوچەکە و هەوڵەکانی ئێران. سەبارەت بە تارانیش هەرچەندە ئەندامانی ئەم پەیمانە نایانەوێت بکەونە شەڕی ڕاستەوخۆ لەگەڵ ئێران، بەڵام بێگومان تاران ئەم هاوپەیمانیە سێقۆڵیە وەک گۆڕانکارێکی هەستیار لە هاوسەنگی هێزدا دەبینێت و بە بایەخەوە چاودێری دەکات. لە کۆتاییدا ڕێکەوتنی مەککە ئەگەر لە ئاستی واژووکردنی کاغەز دەربچێت و بچێتە قۆناغی جێبەجێکردنەوە، دەبێتە بناغی ئەندازیاریەکی نوێی ئەمنی کە تێیدا هێزە ناوچەیەکان ڕۆڵی سەرەکی دەگێڕن لە دیاریکردنی چارەنووسی ئاسایشی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا.